لا إله إلا الله. إله لبروي اسم نكيرية مبني على الفتحة هاتو أمس صفتي تيايا كوابو لا لبيرشي وأبابا نفي تخم قالين لا إله إلا الله يعني لا مثيل لا قبيل لا نظير لا سمية لا ند هيج تكنية كواب لخواي پروردگار بچه لهي صفتيشا. أم نفي كردنا نفي ألوهيتك ليرا كنفي وينيا شوية چونيتيا توانايا زانينا هيج صفتيشي بو خواي پروردگار كهيا بهيج برك بهيج راديك بهيج شويك بهيج شوازك بهيج چونيتيك بهيج كلوجك كوربيلي بهيج كلوجك يعني مطلقا لخواي پروردگار ناج هیچ صفتێکی خوای گەورە لە مەخلوق ناچێت هیچ صفتێکی هیچ مەخلوقێک بە هیچ ڕادە و بڕێک لە صفەتی خوای پەروەردگار ناچێت. قووەتی ئەم لا ئیلاهە ئیلا الله لێرایە. ئەنجا عەرەبەکان کاتێک کە لا ئیلاهە ئیلا الله کەیان بۆ هاتوو بە گوێیان نادرا پەلوپۆیان شکاتیایە چکە زانیان نەفی چیەکە. نەفی هەموو ناوەکانی خوای پەروەردگار و صفەتەکانیەکە. نەفی هەموو جۆرە عیبادەتەکانەکە کە لە دڵا بکرێن بە زمان بکرێن یا بە کردەوە بکرێن. نەفی هەموو جۆرە دەرکردنی ئەحکامێکیشە کرێ واتە تەشریعات. عەرەبەکان ئەوانیان هەموو ئەزانی چکە ئەزانی سوڵتەی دارن نەدووە نامێنێ سوڵتەی تەشریعاتیان نامێنێ سوڵتەی ئەوانە خواکانیان نامێنێ کە دایان نابوو بۆ تیجارەتیش و ئەشیان پەرستن. هیچ جۆرە دەسەڵاتێک نامێنێ هیچ وجودێکی نامێنێ و پیرۆزی و قەداسەتێکیش نامێنێ هەمووی هەڵبێ بگەڕێتەوە بە خوای پەروەردگار.